خۆپیشاندانەکانی عراق حکومەت و دەسەڵاتدارانی بەخۆیەوە سەرقاڵ کردووە. بە مەژبۆشایی ئەمنی لە هەندێک ناوچەی عراق دروست بووە و چالاکی گروپە چەکدارەکانیش زیادی کردووە. هەر بۆیە هۆشداری لە دووبارە سەرهەڵدانەوەی داعش دەدرێت. ئەکید لە کاتێکی کە حکومەت دەسەڵاتدار هەمووی مەشغوڵە بە ئەم وەزعی ئێستاەوە، لە عینی کاتە مەترسیەکی زۆر هەیە. فەراغی ئەمنی هاتووتە دی و فەراغی سەربازی، و ئەگەرێک هەیە کە شانە نستووەکانی داعش لەو مناتقانی کە پێشتر سەریان هەڵداوە جوڵەیەک بنەوەیەکی دیکە بکەن. ئەمانە هەمووی ئەگەرن و مەترسیشە و دەبێت هەموو لایەک حیسابی بۆکات. جگە لە مەترسی ئەمنیەکان، هەندێک لایەنی سیاسی داواکاری ڕەوای خۆپیشاندانەکانیان بۆ مەبەستی سیاسی قۆستۆتەوە و دەیانەوێت مافە دەستوریەکانی کورد لەبەر بەرن. لا دژی ئەم پلانەش ئەم بەرپرسەی بزوتنەوەی ئیسلامی پێشنیارێک دەکات. کۆمەڵی خەڵکان ئەیانەیە سواری شەپۆلەکە بن، جارێ سەردانی وڵاتی نزگن، جارێ دیکارڕن وڵات، جارێ تەسی حەدەن دژی کورد، جار یانی ئەیانەیە بکەنە کێشەی نەتەوایەتی، کێشەی مەزەبی، کێشەی تایفی. ئەم مەترسیەکی گەورەیە بۆ ئایندە. ئێمە ئابێ هەل ئێستەوە قیادەی کوردی من چەنجاو تومە ئەنجومەنێکی سەرکردایەتی سیاسی باڵا دروست بکرێ و لەگەڵ ژوورێکی ئۆپراسیۆنە و هەموو حزبەکان لە کۆبنەوەی سەرۆکی سەرۆکایەتی هەرێم و کۆبنەوەکان دیکا بەشداری بکەن، هەمووی ڕاو سەرنجی خۆیان دەربڕن و باسی بکەن و ڕاخۆیان بە ڕاشکانەوە باز بکەن، چکەم کێشەیەکی نەتەوایەتی کێشەیەک نییە پەیوەست بێ بە حزبیکە یا دوو لایەن و سێ لایەنەوە، یاوەی ئۆپۆزیۆنە یاوەی ئۆپۆزیۆنیە. ئەبێ هەمووی بەشدار بێ لە پرسی نەتەوایەتیە و ئەمنی قەومی ئەم وڵاتە پارێزێ بزان کێ لەو کۆبنەوەیە بەشداریە بێ. خۆپیشاندانەکانی عراق ئەگەرچی حکومەتی ناچار کرد هەنگاوی چاکسازی بنێت، بەڵام زیاتر لە دوو هەفتەیە بەغدا و چەند شارێکی دیکەی عراق لا دەربڕینی ناڕەزایی بەردەوامن و داوای گۆڕینی سیستەمی سیاسی دەکەن. بە هۆیشەوە زیاتر لە 300 کەس کوژراون و سەرووی 10000ش بریندارن. هێمن دەلۆ، کوردستان 24، کەرکووک.